دڵۆپ دڵۆپ باران گوڵ ئەنووسێتەوە و نمە نمەیش چاوانم تۆ. چ ساڵاوێکی نامۆیی و چ ژانێکی بەخشندەیە وا لەسەرخۆ بەرد بە بەردی کێوی سەرم ئەپشکێنن، لق بە لق و چڵ بە چڵی دەست و پەنجەی وشکهەڵاتووم شین ئەکەن و وەک باویلکە ئەمدەن بە دەم باڕێزەکەی ئەوینتەوە و لە شەختەبەندانی گیانتا ئەمڕسکێنن. گڤە گڤە با پێدەش دەخوێنێتەوە و نەفەس نەفەس هەناسەشم باڵاکەی تۆ چ گەردەلوولێکی سەوزە و چ ئەسپێکی ئەفسانەیی باڵارەوە لەم کۆتایی دنیایەوە بە پرتاو دێ و هەڵم ئەگرێ و ئەمفرێنێ و دوور دوور ئەمبا بەرەو هۆبەی ئارانی تۆ. کولوو کولوو بەفر گوێ بۆ چیا ڕائەدێرێ و وشە وشەیش هۆنراوەی من بۆ سۆزی تۆ. چ بەفرانبارێکی زەردە و چ کڕێوەی حیکایەتێ. بەم ناوەختە و لە ئاویلکەی ئەم ڕۆژەدا وەک عەشقەکەی برایمۆک پێ دەشت پێ دەشت و کۆ بە کۆ بە ڕێگەی مەرگی سپیدا ئەمخاتە ڕێ بەرەو لای تۆ.